آفا مگزین شانوکاری با ازمونی کرد ماموستا احمد سالاری لما لکی خوی دا بسر کرده و کل استادا بهوی نخوشی و زوربی کارتکانی خوی لما لو بسر دبات لو دیداره دا هنرمند احمد سالار بس لبارودوخی تندرستی خوی دا کرد من دمیه که توانم بریم لطفی حلسون ما بو توشی نخوشی شکر خاتمو ایتر لشکر شو کمول نخوشی کهیتا و وکی دلو وەک فشاری خوێن و ئیتر هەندێ نەخۆشیش هەیە لەگەڵ هەڵکشانی تەمە ناسەر هەڵا هێنێ ڕۆژی پانزە شانزە حەبەخۆم برادەرێکم وتی کاکە ئەوە بە لەفە بیخۆ بەبا بوەڵە پانزە شانزە حەب چارێش نییە نایخۆی خراپترە بێ هەچی شەکەی تۆ ئەرکێکی لەسەر ماوە هێشتا زۆر شانۆیی ماوە ئێستا ئەو سێ چوار شانۆیەی کە دوا ڕۆژان نووسیومە ئاواتمە پێشکەش کرێ وەک ئافا مەگەزین هیوای تەندروستیەکی باشترتان بۆ دەخوازین مامۆستا گیان تیپی شانۆی سالار یەکێک بووە لەو تیپە شانۆ چاڵەکانی کە بەردەوام بە بەرهەمە شانۆییەکانی بینەرانی بانگێشتی هۆڵەکانی شانۆ دەکرد بۆچی ماوەیەکە هیچ بەرهەمێکی نوێی نەبووە کە یارمەتی لێبڕا نەکرێ خانوو نە پارەی گۆڤارەکەی کە پێ چاپ بکرێ نە چالاکیەکانی ناچار بوو بوەستێ ئەوەی چەکە لە هۆیەکان زۆر دواشی کەوتم بۆ ئەوەی بتوانین چارێ بکرێ بۆیان نەکردم بۆیە من ئەمە ئەم بەجێی حکومەتە ئەڵێم فریامان کەون ئایا ئێستاش بەردەوامن لە نووسینی دەقی شانۆیی بەڵێ هەرچەندە بۆم ناخوێنرێتەوە او دقانه ام دوایانه یعنی من اینوسم خم